33 ساڵ بەسەر ڕاپەڕینی قەزای شەقڵاوە لە پارێزگای هەولێر تێدەپەڕێ کە دانیشتوانی ناوچەکە کۆتاییان بە زوڵم و ستەمی بەعس هێنا و لە پێناوی ئازادی تێکۆشان. بەڵام دوای 33 ساڵ بەشداربووانی ڕاپەڕین دەڵێن، شەرمە بۆ حکومەت هەموو ساڵێ مووچە بە نیوەچڵی دەدات و هاوڵاتیان بێبەشن لە خزمەتگوزارییە سەرەتاییەکان. جێی شەرمە ئینسان پاش 33 ساڵ حوکمڕانی هەرێمی کوردستان ئەو دەستکەوتانەی کەوا بە خوێن هاتنە کایەوە ئازاد کران ئەو یەک ڕووبار خوێنماندا ئێستا لە ژێر سایە ئەو حکوومەتەی خۆمان حوکمڕانی خۆمان زۆر شت ماوە بکرێ یعنی بەسیترین شت خەدەماتە بەسیترین شت کارەبایە ئاوە یعنی ئەوانەی کە سەرەتانە بۆ ژیان مووچەیە یعنی زۆر شەرمە ئەمن ئەمن بەخۆم مووچەخۆری ئەو دەوڵەتەی مە ساڵی ڕابردوو سێ مووچە وەرنەگرم خەڵکی دیکە چار مووچە و پێنج مووچە هەموو ساڵێ بە نیوە مووچەم بدرێتێ چاوەڕێ ئەومان نەکرد ڕاپەڕینمان کرد لەوەی خۆشتر بژین میللەتەکەمان لەژێر سایەی حوکمڕانی دەوڵەتی کوردی بحەسێتەوە بۆی نەبوو بەڕاستی ئێستا ئەمن خەڵکی تێکۆشەر بابە شەهید کەم ئەندام سڕەی بگری بە دوو ڕۆژ و سێ ڕۆژ مووچەکەی وەربگری. هاوڵاتیانی شەقڵاوە دەڵێن، ئێمە دەستکەوتەکانی ڕاپەڕینمان نەدوریەوە و حکومەت وەکو پێویست ئاوڕی لێنەداینەوە و لە ئاست قوربانیدانی هاوڵاتیان نەبوو. دەشڵێن ڕاپەڕین بۆ ئازادی کوردستان و خۆشگوزەرانی بوو، بەڵام لە سایەی حوکمڕانانی هەرێمی کوردستان ژیان و گوزەرانی خەڵک ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپتر دەڕوات و هاوڵاتیان دەڵێن ئەوەی ئێمە بۆی تێکۆشاین ئەوە نییە کە دوای 33 ساڵ دەیدروینەوە و ئێمە دژی دکتاتۆریەت تێکۆشاین بۆ ئازادی بەڵام ئێستاش ئازادیمان لەلایەن بەناو شۆڕشگێڕانی ئەوێ ڕۆژێ لەسەر خەفە کراوە. ئەو خۆشگوزەرانیەی کە هەموومان دەمانەویست، کە گەلی کورد دەیەویست بە سیستەمێکی دادپەروەرانە بۆ ئەوەی هیچ ڕۆژێک لە ڕۆژان هەست بە ستەم ستەمێشتر نەکا نەهاتە دی. ئاواتەکانی ئێمە هەمویان وەکو ئەوەی وابی لە خەونێ لە خەونێکی ناخۆش هەڵساینەوە لە خەونێکی خۆش هەڵساینەوە لە خەونێکی ناخۆش خۆمان دیتەوە بە واقعێکی ناخۆش. لە ڕووی سیاعی شەقلاوە بە سیاعی بەناوبانگە برا عەرەبەکانی خواروی عەڕاق کە دێنە ئێرە سیاعی نە ترەفلایتێک ترەفلیلێک نا سەدێک نا پارکێک هیچی لۆ نەکراوە شاری شەقلاوە لە ڕووی ڕێگاوبانیش ڕێگاوبانەکان هەر ئی زەمانی بەعسن هیچی زیاتر بۆ نەکراوە داوا لە حکوومەتی هەرێمەکەین وەکو پێویست ئاوڕێک لەو شارە بداتەوە شاری شەقلاوە زۆر زۆر زوڵمی لێکراوە و لە ڕووی خزمەتگوزاری هیچی لۆ نەکراوە. ڕاپەڕین کۆتاییهێنانی ستەمی زۆرداران و بەخەبەرهێنانەوەیان بوو لە خەوی غەفڵەت و کۆتاییهێنان بوو بە چەوسانەوەی خەڵک لە ژێر حوکمی 35 ساڵەی ڕژێمی بەعس. بەڵام دوای 33 ساڵ لە کۆتاییهێنان بەو زوڵم و ستەمەی ڕژێمی بەعس، کاتی ئەوەش هاتووە دەسەڵاتدارانی کورد پەند لەوان وەرگرن و کۆتایی بە نادادی بهێنن و بە یەک چاو سەیری هەموو هاوڵاتیان بکەن، ئەگەرنا سەرەنجامی هەموو زوڵم و ستەمێک کۆتایی هاتنیەتی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای شەقڵاوە.